بەناوی خوای گۆرە سڵاهاوڕێیانی ئازیز لە خزمەتانم لەگەڵ شکاری جوتەدراوی دۆلار بە فرانکی سویس لە ماوەی 4 کاتژمێردا. لەم هێلکاریەدا بەپێی ڕۆتی بەرزبوونەوەی شەپۆلی ئەی کە نیشانکراوە ئێمە ڕۆتی بەرزبوونەوەمان هەبوو لە مەودایەدا. دوای ئەوەی ڕۆتی بەرەوسەرەوە کۆتاییات و شێوازی ڕاستکردنەوەکە لەم مەودایەدا نرخە هەڵاوسان بوو. و وەک دەبینن نەیتوانیەوە ڕاستکردنەوەیەکی قوڵ لە هێلکاریەکەدا دروست بکات. بۆیە چاوەڕوان دەکەین دوای تەوابوونی نەخشەی چاکسازیەکە بەردەوام بین لە ڕۆتی بەرزبوونەوە لە هێلکاریەکەدا. هەروەها کە دەبینن ڕۆتی نەخشەی چاکسازی لە شێوەی نەخشی دوانەی تێکلاودا لەم مەودایەدا کۆتایی بە جووڵەی خۆی هێناوە. و لێرەدا پێشبینی دەکەین سەرەتای ڕۆتێکی بەرەوسەرەوە لە هێلکاریەکەدا دروست بێت. ڕۆتی بەرەوسەرەوە پێویستی بە بەزاندنی مەودای بەرگریە کە لێرەدا دیاری کراوە و بە بەزاندنی مەودای بەرگری کە سەقفی دوو شەپۆلی ئەی و ئیکسە پشتڕاستکردنەوەکە دەتوانێت پشتڕاستکردنەوەی ڕۆتی بەرەوسەرەوە لە هێلکاریەکەدا دابینێت. لە داهاتوودا نرخەکە دەتوانێت ڕاستکردنەوە پاشکشەی هەبێت بۆ مەودای بەرگری و دەتوانین شایەت حاڵی بەردەوامبوونی ڕۆتی بەرزبوونەوە بین لە هێلکاریەکەدا. هەروەها کە دەبینین مەودای بنی شەپۆلی ئی دەبێتە مەودای دیاریکراوی دیاریکری ڕۆتی بەرەوسەرەوە ئەگەر نرخەکە نەتوانێت مەودای بەرگری لەم هەنگاوە جوڵەدا ببڕێت و دەبینین کە نرخەکە ڕۆتێکی چاکسازی هەیە لەم مەودایەدا و ئەگەر بتوانێت مەودای پشتگری سۆز ببڕێت یعنی چاوەڕوان دەکەین کە نرخەکە بجوڵێت و سناریۆکە جێبەجێ بکەین و دەبێت بە مەودای بە دوای سناریۆیەکی بەدیلدا بگەڕ کە بتوانێت درێژە پێ بدرێت کە ڕۆتی ڕاستکردنەوە بێت لە هێلکاریەکەدا. ئەگەر نرخەکە لە مەودای پشتگری سۆزدا ڕاست بێتەوە بەڵام ئێمە دزەکردن بە خوارەوەی مەوداکە لە هێلکاریەکەدا نەبینین، هەمان سناریۆی ڕۆتی بەرزبوونەوە لە لێرەدا دیاریمانکراوە دەتوانێت لە هێلکاریەکەدا دروست بکرێت و دەتوانین شاهد حاڵی بەردەوامبوونی ڕۆتی بەرزبوونەوە لە هێلکاریەکەدا بەپێی شەپۆلی ئەی کە دوای ئەو ڕاستکردنەوەی کات لە هێلکاریەکەدا دروست بووە و ئەگەر شەپۆلی ئی لەم مەودایەدا تەواو ببێت پێشبینی دەکرێت لایەنکەم ئامانجی ڕۆتی بەرەوسەرەوە تا ئاستی 50% بێت. و کاتێک کە نرخەکە دەگاتە ئەم مەودایە دەتوانین سناریۆکانی داهاتوو لەبەرچاو بگرین و بە هێلکاریەکە بپشکێنن. هیوادارم ئەم ڤیدیۆی شکاریە بۆ ئێوەی ئازیز سوود و قازانجی هەبێت. تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ بێت.